بسم اللە الرحمن الرحیم وبه نستعین ئازیزانم خۆشحاڵم لە ئەڵقەی پێنجەمی شەرحی مەتنی مسکە المراد فی بلغة ضاد یەکتر دەبینینەوە. تەوان حەڵقەی پێشتر باسی چمان کرد؟ باسی ئەلف و لامی شەمسی و قەمەریمان کرد و باسی چی کەشمان کرد؟ هەمزەی سەرەتا، هەمزەی قەتع. باشە، هەمزەی قەتع گوتمان هەمزەی قەتع دەستە دێم شکلی چۆنە و لۆ پێ دێن قەتع و ئەوانە بدێم، بەڵام لێرە بووم کە گوتمان حرەکات دەبی بزانین مەراتبی چییە. کەسرە بە قۆترینە، دواتر ضەمە، دواتر فەتحە، دواتر سکون و سکون و ئەضاف. باش، چی کە مامۆستا و ئەوە دەرێ لە سێ جۆران، لە سێ بە سێ جۆیان، لە سێ شوێنان دەنووسرێ. وهي تكتب في ثلاثة مواضع، لە سێ جێیان دەنووسرێ. في بداية الكلمة، همزة یانەوەتە لە سەرەتای جملەیە، باشە، أو في وسطها، وسط الكلمة، أو آخرها، یان لە ئاخری کەلیمەی دەنووسێ. وەسەتیش مەبەستم پێ ئەوێت پیتی چەندەمە؟ بەس یەک پیت یەکەم و ئاخیر نەبی ئەوەکەی دیەم وەسەتە. باشە، زۆر چاکە. بابین بزانین. ففي بداية الكلمة تكتب على هيئة حسب حركة الهمزة. يعني چۆن؟ بابینە بداية الكلمة. ئێستا خاڵ یەکەم بنووسین، ئەوە خاڵ یەکەمە، لەوەی لێرە یەکەممان نەنووسی. ئەیمان سامان چی ئیش پێ سەبرەچ بگرە، ئەو مقدمە بۆ سوب بوو، لەبەرەوەی ئیشمان پێ دەبی. خاڵ یەکەم لە بدایەتی کەلیمەی کو دەنووسێ؟ على هيئة، لەسەر على هيئتين، بە دوو شێواز دەنووسێ، حسب حركة الهمزة، بە گوێری حەڕەکەی هەمزە. یعنی کو مامۆستا؟ یعنی ئەگەر هەمزە لە سەرەتای جملەی بوو فقط بەو دوای دەنووسێ. ئاگەدار بە ڕەجائەن جۆرەکانی دی بە هیچ جۆرەک ئەوانە لە سەرەتای وشەی نانوێ، بە هیچ جۆرەک وشە، ئیلا ئەگە بە هەمزە دەست پێ کرد، هەمزەکەی یان لەگە ئەلیفە یان لە بن ئەلیفە یان لەسەر ئەلیفە. تەوا ئەوە قاعدە. باش مامۆستا، لەسەر یان لە بنی بی؟ حەسەن حەڕەکەی هەمزەی. مادەم مەبەستمان پێ یەکەم پیتە، یەکەم پیت دەبی سکون هەبی؟ ناخێر، دەکاتە چە؟ سێ حەڕەکەمان هەیە، فەتحە، ضەمە، سکون. ئەوە کەسرە. ئەگەر کەسرە بوو هەمزەکەمان لە بنی دەنووسرێ، ئەگەر ضەمە بوو یان فەتحە بوو لەسەری دەنووسرێ. وەکو دەرێم چ دەمەکانی کە گوتم چی؟ مثلا دەڵێم ئەوتە ئیملا، الإملاء، ئەلفلامەکەی لێکەوە ئی ئی ئی، ئەها ئی ئی، ئەو هەمزێ وەنیە؟ ئاجوانە، هەمزێ ئی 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 ئی، تەواوە. ئیم لا، ئیم ڕادۆسی لا، ئەو کۆها دەنووسێ و دەینە سەر زارەوە لە هەمزەی کۆتایی. گرنگە ئێستا ئەوم ڕاستە. باش، ئەدی ئەگە برێم ئورید و ئو لەگە چیە؟ ضمە. ئورید و ئو ئو ئو، أريد، أريد من زمني ذا أن يبلغني ما ليس يبلغه من نفسه الزمن. باشە، أريد بزانە سێن دەنووسرا. وهروەها وشە چکە بە هەم بە فەتحە بی؟ ها، أثر. باشە، أثر، ئە ئەها ئە، هەمەم زەمان هەیە لەگە چ؟ فەتحە ئە. لۆ ئەوها نووسرا؟ لە بەرەوەی فەتح. دەکەواتە ئەگە هەمزەکە فەتحە بوو یان ضەمە بوو لەسەر دەنووسێ کەسە بوو لە بن دەنووسێ. ئێستا شەکتان لە بۆ بە دیار کەوت هەمزەی قەتعی وا هەست ناکەن هەمووی هەمزەکان دەنووسرێ؟ دەکەواتە فەرق لە بەینی هەمزەی وەصل و قەتع چییە؟ ئەگەر بەس بە ئەوها بوو ئەوە هەمزەی وەصل یا قەتعە؟ وەصل. بەڵام ئەگەر ئەوها بوو قەتع. یەک ئەلیف بەسەوە الفلوها خوارە بەس یەک ئەلیف ڕاست و ڕاست بەبێ هیچ جار وا دەکرێت بەس کەسرەی لەگە بنووسێ بە ضەمە مەسەلەن بەس بەس ئەگە نابی ئەوەی لەگە بنووسرێ نابی دەیکاتە قەتع ئەبدە دەبتە قەتع هەمزەی قەتع باشە دەکەواتە ئێستاکە بە نمونە بینینەوە بۆ نمونە القطع ئەوە چییە؟ هەمزەی وەصلە وەنیە ئە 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 بەڵام هەمزەکەی لەسەر نووسرا باشە ئەدی بۆ نمونە ئەوە أضعفهم أو قطع توشاوتە أضعفهم أو قطعة أو وصلة بەچش بزانم وەصل و قطعة شتەچی لە پێشدارێ کاتەوە وشەی ئەضعفهم نییە واوشی لە پێشدارێ دەبتە چ ناتە وەضعفهم دەبتێ نابێ نابرێم وەضعفهم نا وەئەضعفهم لێرە واوش لە پێش دابنێ دەبتە چ والقطع نارم والقطع وەچی الكل لێرە دەمگۆت وأضعفهم دەکاتە بالضبط دەکەواتە ئەستا ئەوە چەند شتەکم لە بۆ بە دیار کەوت فەرقی بینی هەمزەی وەصل و قەتع چییە و هەروەها هەمزە لە بیدایەتی وشەی کو دەنووسرێ و هەروەها زۆر چاکە ئەگە ئەلفولامیش لە بۆ لەگەر بێ هیچ گۆڕانکاری بەسەردا دێ مامۆستا ئەحمەد ئەلف ئەوە هەمزە هەمزەکە ئەلفلامەکی بیستە سەرێ ئەلفلامی شەمسی و قەمەڕی ئەلفلامی قەمڕێ ئا شکلەکەی هیچ دەگۆڕێ هەر وچ خۆتی ئێستاوە تۆ چ ئیملا هەم ئەلفلام شتە سەری بوتە چ الإملاء وەچ خۆی هەمزەکەش دەنووسری بەڵەوە هەمزەکەش دەنووسری أضعفهم ئەگە ئەلف لامەشە بۆ زیادکەین لەو فەرزدا الأضعفهم طبعا هیچ مشکل هیچ مشکلی نییە باش باشە زۆر چاکە ئەومان زانی ئەمما فی وسط الکلمە سا ئێستا دێینە سەر حەڕەکەی دووەم وەرەوە ئێرە ئیشمان بە ئێرە دەبی ئەوەی پێم گۆتی شەڕەکە أما في وسط الكلمة بەڵام لە وسط كلمة يجب ملاحظة حركة الهمزة وحركة ما قبلها ئەزا ها چت هەیە حەڕەکەی هەمزەت هەیە تەمشای دەستم کە حەڕەکەی هەمزەت هەیە وحركة ما قبل پێشی ئەو لایە لەبەرئ پیت لەولا وشە لەولاوە دەست پێ دەکا ئەوە هەمزەکەیە لە پێش خۆی چ هەیە حەقمان بەسەر دوای دانیە تەمشای چی و چ دەکەی حەڕەکەی هەمزەکەی تەمشاکە حەڕەکەی پێش خۆی تەمشاکە بکە شەڕ لە بینیان کو کەربابی تێک بەردەدەم زان چێوە نییە ئەمەشە و حەڕەکانە دەکەنە شەڕ یاڵە شەڕێ بکەن چێ بردیەوە ئەو هەمزەی لە خۆ ڕادەچی کو مامۆستا تەمشە برام جارێ با ئەم پێش ئەوم لا حەزە چی بدەین هەیئەی دەرێ دەنووسرێت چێ وتكتب على هيئة حركة لەسەر چ دەنووسێ شێوەی حرەکەی لەسەر شێوەی حرەکەی دەنووسێ یان کو مامۆستا لەسەر شێوەی حرەکە لەسەر هەیئەی حرەکەی چێ کام حرەکەش حەڕەکەی ئەقوا لێرە زانیمان بەڵێ کەسرە ئەقوە الحرکاتە دواتر ضمە دواتر فتحە ئەوجا سکون لە پاش لە پاش هەمووی ونیە وهذا هو الغالب کو مامۆستا لەگەرم بە ئەمن جارە پێویستم بەوەیە بزانم هەیئەت الحرەکە چییە لۆ دەرێ لەسەر هەیئەتی حەڕەکەکەی دەنووسرێ کا بێ زەحمەت ئەمە حەڕەکاتەکانمان هەیە کەسرە چ پیتێک لە کەسرێ و نزیکە جوان ضمە كسرة عفوا فتحة ئەو هەیەکەیە کوانسە یعنی هیچ جارە خۆ لە خۆ تێمەدە. کەسرە و یا برادەرن لەبەرەوەی کەسرە نیوەی یائیە ئەها کەسرە بە چ دەخیندێتەوە ئیچی کورت ئەها ئی ئەدی ئەوە کو دەخێنجەوە ئی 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 ئەدی ئەوە ئو ئو ئەوە ئە ئا باش ئەو های تێبگەینە برێ ئەو حەرەکانە لەگە ئەوانە برادەرن ئەو حەرەکانە لەگە ئەوانە برادەرن ئێ جوانە مامۆستا ئێ چی ئیسفادمان لێ هەیە باشە ئێستا زانیمان هەمزە لە ناوەڕاستی وشەی بی یەکەم شت دەبی بزانی کچە حەرەکەک بەقوەترە دووەم شت دەبی فێری کەی بزانی حەرەکاتەکان لەگە چ پیتەکی یەک دەگرنەوە برادەراتیان سێیەم شت چییە؟ پێی برێ کە تەمشای حەڕەکەی هەمزە و حەڕەکەی پێشە خۆی بکە بزانی کامیان دەبەنەوە کوو بۆ نمونە یعنی لەو فەرەزنا ئێستا بۆ نمونە دەڵێین چی وشەکمان با بدەینێ مەسەلەن فئران بۆشای فئران چ هەیە لێرە هەمزە هەیە ئەم هەمزەکەی بە ورد بە تەنیا دەنووسم کە ئەنەما نازانین چییە باشە ئەو هەمزەکە بە چشە هەمزەکە چی لەسرە فئ فئ ونیە فئران گوتمان تەمشای چەند دەکەی حەڕەکەی هەمزە و حەڕەکەی پێش هەمزەی حەڕەکەی هەمزەی چییە سکون حەڕەکەی پێش هەمزەی چییە کەسە کامیان دەبەنەوە کەسرە دەباتەوە لۆ کەسرە بە قۆترە لە هەمویان بە قۆترە مادەم کەسرە بردیەوە چ پیتەک لەگە کەسرەی برادەرە؟ لۆیە دەیخەین ئەو هەمزەی دەخەینە سەر یاری بەو نەوەی قورسە ئەوەندە باش وشەی دیکە مەسەن دەرم مەڕئوس مەڕئوس مە مە مەڕ مەڕ ئ هەمزە هات خۆتان تێک مەدەن ئوس ئۆواوە مەڕ ئوس مەڕ ئو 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 هەمزەکە چی لەسەرە ضمە لێرەدا پرسیارەکە ئەوەیە ئەوە ضمەیە ئەوەش سکوونە کامیان دەبەنەوە ضمەکە دەباتەوە لە سکوونی لێرە سکوون بە کەسە بوو کەسە بردیەوە لێرە ضمە بە سکوون بوو ضمە دەباتەوە ضمە بباتەوە لەگە چ برادەرەکی دەگە چ برادە لەگە چ حرفەکی برادەرە واو لێ دەبی کو بنووسی لەسە واوی تەواوە تەواوە ئەگە حەزێ ئاوش بخۆ باش وشەشی دیکە یاڵە وشەشی دیکە یاڵە لؤلؤ گوتمان ئەخ مەڕئوسمان گوت ها آه مثلا دەین چ ها المرآة المرآة باش زە ئەوە دێمە سەری ئەوانە حاڵەتەکانتان دێمە سەری پێشە خۆی حرفە بەدەکامی چ دەکەین ها المرأة المر هەمزەکمان هەیە ئە ینی ژن پیتی هەمزەکەی فەتحەیە پیتی پێش هەمزەکەی سکوونە کامیان دەباتەوە فەتحە لێ لەسەر چ دەنووسین تەواو یان نە بەڵێ دەکەواتە باشە بابین وشە چکەتان لە بۆ بینمەوە جارە سوئیلە سو ئی لە چەند پیتە سێ هەمزەمان هەیە هەمزەکە چییە کەسرێ سو ئەوەش فەتحەیە سو ئی لە باشە مادەم هەمزەکە کەسرەیە ئەوش ضەمەیە یەکسەر بێ یەک و دوو یەکسەر لەسەر چ دەنووسین نەبڕ کاکە ئەوەی لەسەر ئەوە پێی دەرێن لەسەر یا پێشی دەرێن لەسەر نەبڕ فەرقی نییە ئەو هەمزەی پێی دەرێن یا لە هەمزەی لەسەر یا على الياء ئەو على النبر هیچ فەرقی نییە ئەو هەردوو ناویتی تەوا برام. بێم ملاحەزە کرد بدەمێ. ملاحەزە ملاحەزەکە چیە مامۆستا؟ چمشە بنووسە لە ملاحەزەکەیدا ئەگەر هەمزە پێش خۆی ئەگە هەمزە پێش خۆی یا ئیمەدی هەبوو ئەوە لەسەر چ دەنووسرێ؟ 100% لەسەر یائی دەنووسرێ لەسەر نەبڕ فەرقی نییە ئەوها ئەو کۆتایی ئەوە ناوەڕاست تەواو ئەوە ملاحەزەکە بە کوردی هەمزە ئەگە پێش خۆی یائی مەدی لێ لێ نووسرابوو ی ئەوە لەو حاڵەتەیدا یەکسە هەمزەکەی دەکەینە وەکو چێ بەری هەمزەکە کەتە کۆتایی. بەریئەتون نییە؟ وەڵی نەجاتت دا تێتی نە لەگەت مەلاج ناکە تێتی ئەوەی کرد بە ری بەری چییە یا یان نا بەری هەمزەیە ئەتون تەواوە بەریئەتون ستا ئەو هەمزەی کو دابنم بەریئەتون مامۆستا هەمزەی حەرکەی هەمزەکەی فەتحەیە پێش خۆی سکوونە دەکاتە کام پیت غەلەبەی دەکا ڕاست کام کام حەرەکە خۆی ئەسڵ فەتحە فەتحە دەگە چیەکە ئەلیف ئەگە بە گێری قاعدەی بی دەبی ئەوها بنووسم وەنیە ئەو هەوە نییە دەبی وەها بی ئەوها تەواوە نەخێر وەکو قاعدە ئەدی ئەسڵ لەبەرەوەی پێش خۆی چییە؟ یە ئەوە ملاحەزەی یەکەم لەبەرەوە لێرە حەسەب قاعدە ناڕۆی هەمزە پێشی یا بوو ڕاستن لەسەر یای بنووسەوە وەسەلام ئەوە ملاحەزە یەکەم ملاحەزەی دووەممان ئەدی مامسا ئەگە پێش خۆی واو و ئەلیف بوو دەرین چی ئەو کاتی پێم چ ها یاڵە نمونەم بۆ نمونەم بێ هەمزەکە لە وەسەتی کەلیمەی بی قورئانیش دەربین مشکلە نی هەمزە لە وەسەتی کەلیمەی دابی پێش خۆی ئەلفیان واو بی ها؟ أولئك کەم هیچ پیشەکە یالا وشەم دەنێ دەی کورە دەڕۆم تووڕە دەم ها وشەکەم بدەنێ ها نییە یعنی هیچ وشەکمان نییە کاکە بەڕائەتون باش خارج صندوق بە ڕا ئەتون ئەوە بۆ شایە جارێ نازم چ دادرێ مامۆستا بەڕا ئە ئەلیف دایمی سکوونە هەمزەکەش فەتحەیە براءة من الله ورسوله. دەبی بەڕەئی من مامۆستا مادەم ئەو فەتحەیە فەتحەش لەگەر ئەوەیە و سکوونیش ئەوە دەبی دەبی ئەوها بنووسرێ تەواوە ملاحەزەی دووەم بنووس ملاحەزەی دووەم بزەبدەوەی بە شوا جار وچ مامۆستا گوتنی ئەوەی بنووسم بە تەنیا کو مامۆستا ملاحەزەی دووەم بنووسم چ بنووسم؟ ئەگەر بێت و ئەو جارە واوی مەدی یان ئەلفی مەدی هات لەگەڵ هەمزەی هەمزەکە لەگەر سەر چ دەنووسێ؟ وەچی خۆی على السطر یان منفرد پێش ئەگە هەمزەکمان هەبوو پێشە خۆی چا بوو هەمزەشی مەدیان. واوەکی مەدی. باشە؟ وە سکون. ئێ. لەو حاڵەتەیدا ئەتوو هەر بە تەنیا دەینووسی منفەرید. مروءە. بالضبط. مو رو مرو مروءة. ئەوە چیە مامۆستا؟ ئەوە فەتحەیە ئەوە سکوونە. ئێ فەتحە لەگە سکوونی فەتحە دەباتەوە مامۆستا دەبی ئەو هابی کاکە. کاکی من پێش خۆی پیتی عیلەیە پیتی عیلە پیتە نەخۆشەکانن. نەخۆشە کاکە نەخۆش. دەوێت لەگە عەقلی بێ و بڕۆی. پیتی نەخۆشەکان هەمزەکان مشکلەن. مشکلەیە. باش. المروءە. باشە ئێستا بابین بزانین تەواو ئێستا هەمزەکانمان تەبع کە ئەوە کرد ئەوەندە باوەندەی بڕۆ بێ منەت بە بەوەندەی بڕۆ بێ منەت بە لە هەمزەی هەر مامۆستا وشەکی لە بۆ پێی گۆتی بیخینەوە یەک دوو جار لە دەمی خۆت لێکیدەوە مەسەلەن ونیا مەسئول مەس ئو ئو مەس ئو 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 مەسئول ئا ئەو لەسە واوی دەنووسێ لۆ لۆ خۆی ضەمەی پێش خۆی سکوونە ضەمە لە سکوونەکەی دەباتەوە تەواو لەسە واوی دەنووسێ ئەوە دەکەواتە بەو نوعی فێری تەڵەبەت بکە هەمزەی لە بۆ لە ناوەڕاستی وشەکەی بنووسەوە دواتر بیکە سێ بەش لە یەکەچیان وەسەت لە بداية الكلمة بداية الكلمة دوو نوعمان هەیە دواتر بیکە وەسەت الکەلیمە تەختیتاتی لە بۆ بکە وەکی مامۆستا ئەحمەدی وەسەتی کەلیمەش بەو چەند جۆرە دەنووسێتەوە بەڵام چەند ملاحەزەکمان هەیە دەبی ملاحەزاتی چ بکەین ئاگامان لە چ بی ئاگامان لە حرەکەی خۆی و پێشە خۆی بی ئاگامان لە ئەلیف واو و یائی لە پێش دێ ئەوانە فەرق پێ دەکەن باش. وأما في آخر الكلمة تأخذ هيئة حركة حركة ما قبل. بەڵام ئەدی گەر لە ئاخ کۆتایی بووە من سەرتامان گوت باشە ئەدی گەر لە کۆتایی بوو تأخذ هيئة حركة ما قبله. هەیئە و شێوەی حرەکەی پێش خۆی وەردەگری. یان تەمشای مامۆستا تەمشای خۆی. لێرە لە خۆت ملاحەزە بنووسە. جۆری سێیەم تەنها تەمشای حرەکەی پێش خۆی دەکەی. بە جێرە حرەکەی پێش خۆی دەنووسی. مامۆستا مسوزانم ئەوەی تازە پێم گوتی. ئەگەر حرەکەی پێشە خۆی فەتحە بوو لەسەر چی دەنووسی؟ ئەگەر ئەوە کەلیمەکەی ها ئەو نقطە نقطەی دەکەم یعنی کەلیمەکەی. ئەگە پیتی پێش کۆتایی فەتحە بوو هەمزەکە دەستە سەر فەتحەی. ئەگە پیتی پێش کۆتایی کەسرە بوو هەمزەکە دەستە سەر یائی. ئەگە پیتی پێش کۆتایی ضەمە بوو هەمزەکە دەستە سەر واوی. ئەگەر پیتی پێش کۆتایی سکون بوو دەستە سەر سەتر. ئەوجا ئەوە لۆ خۆت دەتوان بیکێ ئەلف و با. ئەلیرە ئەلیف با با لۆ چمان هەیە مامۆستا؟ ئەگە حروفی مەد بوو ئەلیف واو یا چیان لە دوو دێ؟ هەمزەی سەر سەتیان لە دوو دێ. هەمزەی سەر سەتر لۆ باشە ئەلیف واو یا دایما ئی حروفی مەدی سکون نینە؟ لۆ هەر یەک حسابە. چ پیتێک بی هەر پیتێک بی سکون بی یان ئەلیف واو یا بی لەسەر سەرەتای سەتر یان لەسەر سەتر منفەرید دەنووسرێ بە تەنیا وەکو چ؟ النبأ. نبأ. نە بە کو بنووسم؟ بە هیچیشم بە هەم حرەکەی خۆی دانێ پێشە خۆی نە بە بە مادەم فەتحەیە فەتحەش ئەلیف لێگەرەوەی نەبە نەبەء نەبەء ئەنبەء وشەی دیکە ئەوە فەتحەمان نووسی لەسەر کەسرەی لەسەر نەبئ نەب باشە هەمانە نەب بئ پێش کۆتایی چییە؟ کەسرەیە نەبی بی نەبئ هەمزەکە سکوونە کەیفی خۆیتی مادەم پێشە خۆی چییە کەسرێ دەبی بستە سەر چ؟ لەسەر یا ها لەسەر قونیسکەکەی دانێ. نبئ عبادی أني أنا الغفور الرحيم. دوا. ها؟ لەسەر ئوی نا لەسەر وا لەسەر بەڵێ لەسەر وا لەسەر ئوی ئێ یاڵە برێ ها یاڵە ئەوە چیوە؟ لؤلؤ نعم بە لؤلؤی گرتیە لؤ دەبی ئەوە لەسەر چ بنووسێەوە هەمزەن هەمزەی وەسەتە بالضبط لؤ هەمزەکە سکونە بەس مادەم بەخۆی سکونە پێشە خۆی ضمێ ضمەکە دەباتەوە ناوەڕاست وشەیە لەسەر واوی دەنووسێ لؤ لؤ دووبارە پێشە خۆی ضمەیە بەخۆی هەر حەڕەکەکە هیچ علاقەمان هەیە نەخێر مادام پێش خۆی ضمەیە لە سەوی دەنووسێتەوە باش ئەوها هەرچیان لەسەر واون بەس ئاق شەرتیان جودا یان نا ئەویان تەمشا حەڕەکەی خۆی و حەڕەکەی پێش خۆی دەکەی ئەویان تەمشا حەڕەکەی پێش خۆی دەکەی فقط تەمشا حەڕەکەی خۆی ناکەی ئیشمان پێی نییە بۆی ئیملاکەی بزانین باشە ئینشاءڵڵا زۆر چاکە دەکەواتە ها دووی تێدا برا ئە بۆچ گوتم تخطيطاتية بۆ طلبة کرد بکە همزة همزة القطع بداية الكلمة وسط الكلمة نهاية الكلمة ئەو دوو شکلی هەیە ئەوە هەموو شکلەکان هەیە هەیە ملاحظاتی چیشی دەدەی لە بۆی بنووسە و نمونەی لە بۆ بینەوە تدریبیە پێ بکە بابینە سەر چ؟ سێمین شت لە ملحقاتی حروفی چمان هەیە؟ هەمزەی وەصل. ئەوەی کە باسمان کرد چەند جار باسمان کرد ها؟ بەس ئەوە بەچی گوتەنی بوو بە هەنارە شیرنە نەدەهات. بزانین هەمزەی وەصل چییە؟ چەند دەقە ڕۆیشتە مامۆستا ئەحمەد؟ 26. یاڵا ئەویشمان پێ شەرح بکرێت. چارەم پێنجەمیش لۆ دەرسی دادەی لێ دەگەڕێ. زۆر چاکە. با بێن بزانین هەمزەی وەصل چییە؟ هي ألف. هەمزەی وەصل چییە؟ ألفە لە شکل هي ألف في الصورة ألفة ڕەق و ڕوتە ئەوها في الصورة ولا تنطق في حالة الوصل تنطق ناکرێ لە چ حاڵەتی وصل کاتێکە تو دەڕۆی لەسەری إلا في بداية الكلام إلا لە سەرەتای کەلام باسی ئەوشمان کرد یعنی سە مەسەلەن وەچی کاکە هەر وشەی الصورة الصورة بە چ دەستی پێکردە بە هەمزەی وەصل دەست پێکردە نا گوتمان لە برێ ألف ولام ألف ولام هەمزەکەی وەصلە المهم ألف همزة ولام همزەکەی چ زۆرە هەمزەکە قەطعیان وەصلە وەصلە ئەگەر قەطع بادەوە چی لەسەر بە ئەوها بە ئەلف لامتان دیتێ بە حیاتی ئەوها نەخێر باش کابێ زەحمەت ئەو فی لەگەری بخینەوە بێ زەحمەت لۆ نەتگوت فی الصورەتی لەبەرەوەی دەکەواتە نابی ئەوها بخینەوە تەڵەبە زۆربە مەوها لە بۆم دەخون فی الصورەتی فی الصورەتی فی الصورەتی چییە؟ هەمزەی وەصلە یەکسە وەصل کە لە بۆ ئێرە بڕۆ پێلێنێ فی السورەتی فی السورەتی ئەوە ئێ باشە ئەوە شەمسی بۆ خۆ قەمەڕیە ونیا الوصل ئە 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 ها هەمزەکە دەخی ئە ئە الوصل کا بێ زەحمەت واوە چی لە پێش دابنێ دەبێتە چ والوصل نابرین وە الوصل باش تەدلۆ لۆ ئەو هەمزە ئەو هەمزە وەسڵەی دادەنێن ئیشی چییە ئەوە دەمەک دەخیندێت و دەمەک ناخیندێت و حسابی لە بۆ ناکەن و چییە لە بۆ چما تجنبا من السكون فالعرب لا تبدأ بالساكن. تجنبا يعني لە بۆ خۆ بەجانب گرتن خۆ بدوور گرتن لە چیەوە نسکون لەبەر سکونەکە لۆ مامۆستا بێت و ئەلف و لام بێزەحمەت لام گوتمان چێ لامەکەی سکونە دەوی برێم وەڵام لامی دەخەمە سەر وشەی نابی نابی ئەلفەکەی هەمزەکەی لەگەر نەبی کوبی بیخینەوە بێ زەحمەت نابی مەسەن دەرم قعد قعد چ قعد نابی نابی دەبێن چ اقعد اقعد دانیشە بەس ضمم کردیا ها هەمزەم نەکردیا ئەزێ ئەگەر هام کردبا دەبی؟ حەرامە نابی. باشە زۆر چاک. ئێستاکە تجنبا من السكون فالعرب لا تبدأ بالساكن. زمانی عربی وایە. زمانی عربی وایە بە سکون دەست پێ ناکە ئەبەدەن. وەرە یەک وشەم لە بۆ بدنەوە. چەند وشەمان هەیە لە زمانی عربی؟ 12 300 000 وشەم هەیە بە مردی و بە زیندی دەبڕۆ بێ زەحمەت وشەکم لە بۆ بینە بە ئەلفی دەست پێ بکە. وەنیە؟ بە ساکن دەست پێ بکە نابی. وتأتي في أول الأسماء. همزة وصل لە چێن دەر چێن دەدێ جاروا لە سەرەتای اسمی دێ. وفي أو الأفعال لە سەرەتای چش دێ فعلیش. أو في حروف التعريف. یان لە پێش حرفەکان بێمە دوادێنە سەری کەلیمە سێ بەشە یان ئیسمە یان فعل یان حرفە یان ناوە یان کاریان ئامرازە وەکو ئەل هەمزەکەی دەبتە سەرێ هەمزەی وەستیشە دەکەواتە لە ئیسمیدا لە فعلیدا لە حرفی وەکو ئەلف لام ئەلف لام کاتی کات بە ئیسمەوە دەنووسێ. باشە ئێستاکە نمونەی بینینەوە لەسەر ئیسم و فعلەکان. نمونەی بینینەوە هەمزەی وەصل بۆ نمونە كما في هذه الكلمة. لە هەر نوعی چەند کەلیمە بینێتم سێ و سێ تمشاکە. ابن اسم امرأة. تمشاکە؟ ابن. گوتم ابن ئەوها؟ ئی ئیم نابێ. اسم ابن امرأة. کەلیماتی تایبەتن کە ئەوها دەنووسرێ. بە هەمزەی چ؟ وەصل. شتەشی لە پێش بێ ناخیندێتەوە. باشە؟ زۆر چاک. وەرواکو چی؟ و وەکۆم هینێتەوە کە ئەوە مەصدەرە جێناوە. اعتراض انكسار استمرار. بزانە؟ اعتراض انكسار استمرار. هەڕەشکەڕیشی لە پێشدا بنێت تەواوی کێشەی باش. وەروەها الرجل المعلمون السيدات. بزانە کوخینمەوە ئەلفلامەکە هەمزەکە هەمزەی وەصلەکە لە ناو ئیسمیدا هەبوو لە ناو فعلیدا هەبوو لە ناو ئەلفلام وەنیە و کو دەخیندرێتەوە بە هەمزە دەخیندرێتەوە هەمزە چی مەفتوح زۆربەی جار یان کەسرە یان هەتا ضەمە وەچی ئەوتە ئوقعد بە ضەمە خیندایەوە شتەش بێتە پێش ناخیندێتەوە وەسەر لە بدايەتی وشەش دێ یان نا پرسیارەکە لێرە ئەوەیە. فقط تأتي في بداية الكلمة. في کا لە چێن دەرهاتە ئەو وەڵا ڕاست دەکەی إلا في بداية الكلمة. طبعا والله دەمزانی نووسیتم بەس لە فکرم نەبوو دەمگوت کو نووسی بووم لە فکرم بەس ئینسانە مێشکی. إلا في بداية الكلمة. همزەی وەصلیش نا إلا لە سەرەتای لەو شەی نەبی. وەکو وەروا فعلی کەم هەیە انتصر اكتمل استفهم. أصلا ئەوانەی دیار فعل نەبوون ئێستا ئەوە ئیسمن. ئەوانەش مەصدەرن چاوجی نونین. ئەوانەش بە ئەلف لام تعریف کراینە ئەوانەش فعلن. باشە؟ لۆ اکتمل واوەش لە پێشدا منێ دەبتە چە؟ واکتمل. بەڵام دەنووسێ. زۆر چاک. تا ئەوە لێرەشدا دێینە کۆتایی دەرسی ئەو ڕۆمان کە هەمزەی وەصل و قەتعمان خوێند الحمدلله. ئێستا زانیشتان فەرقەکەی چێوە نییە؟ هەمزەی وەصل هەمزەکەی لەسەر نانووسری لە بنی نانووسری ئەلفەش ڕەق و ڕووتە بەس هەمزەی قەتع بە هەموو جۆرێک هەمزەکە دیارە و هەروەهاش ئەو تەنها لە سەرەتای جوملەی دێ هەمزەی وەصل لە سەرەتای وشەی دێ هەمزەی قەتع لە چێن دەردێ؟ لە سەرەتا و ناوەڕاست و کۆتاییش دێ. تەواو ئیتر لەگە جیاوازیەکان چۆنیەتی نووسینیان و بابەتانە ان شاء الله دەرسی داهاتوویە تر دەبینەوە لە شەرحکردنی مەتنی مسکەت المراد والسلام.